لا دیار زوری رشکری استر بن کی کونی کی ها پیمانی نیو دولتی روانگی سوری با مفکانی مروف بلاوی کرده و گروپا کانی سر بیران با مشک و فراقی بی فراقوان بن کی کونی کی ها پیمانی نیو دولتیان لست نوری دیار زور کرده آمانج لگوری روانگه ها سوری کو بلاف کریه یانزده مشک لزو یا کونی کو کتینه بی کو زیان ورن ناس کرن بریا چند مجمیران گروپا بناو مقامه اسلامی لعراقی بنگها هف پیمانی لشداده جی کربو آرمانج سبارت با هرشا درونیا کان لسوریا و روشاوی کردستان گفتو گو که نگل برایز رامی عبدالرحمن برای بری روانگی سوری با مافکانی مروف که لکنه تریوا لا بريطانيا لا قلمانا برئيس رامي سلطان لبي برئيس رامي شفاش تبخيراتي جبو كردستان 24 هرچند پنتاگون را گاند يكو ددما رابوري دا چند ايرش لسر برجوان دين وان ين امریکا و هف پیمانيا دجي داعش هاتين اكرن نها روشا بنگهن امریکي يامجن هف پیمانيا دجي داعش لسوريا چاوايا نعم مساء الخير والله شوتن باش بيت تم صالحتن بشادي وخوشي بيت يوادار انصالي نوي ببيتا هو شادماني وخوشي بو همولايك لريمي كردستان وعراق وتواوي زيهاندا بنككاني امريكا امرو روبرو يكم هيرشي صالي 2024 بونتو كي هيرش كراوتو سر كيلغي كوني كوكي كي كالا جرينترين بنككاني امريكا لخاكي سوريا او هيرشيكا كراوتا سري للان گروپا چکدارەکانی سەر بە ئێران بووە کە لە ژێر ناوی مقاومەی ئیسلامی لە عێراق کار دەکەن ئەم کێرگەیان بە ئامانج کردووە لە ڕێگەی فڕۆکەی بێفڕۆکەوان و هەروەها لە ڕێگەی موشەکەوە واتە ئێستا هێرشەکان لە ڕێگەی کەرستەی جیاجیاوە بەکاردەهێنرێت دوای ئەوەی کە پێشتر هێرشیان کردو بۆ سەر ئیسرائیل ماوەی دوو یاخود سێ ڕۆژ پێش ئێستا کە بووە هۆکاری مردنی پازدە کەس بله برز رامی هیچ امرک لبردست لباری جماری او هرشانی چل رجای کردستان و سوریا کراون انتصاب نککانی هاو پیمانان و آیا لو هرشانه سفیل بو تا قربانی آخود نه نخیر سبارت با او هرشانه بله جماره هی ل 19 مانگی رابردو و تاکو ئێوارەی ئەمڕۆ زیاتر لە 68 هێرش بۆ سەر بنکەکانی هاوپەیمانە لە خاکی سوریا ئەنجام دراوە لە کێلگەی عومەر و تەلەف و چەند پێگەیەکی دیکەی ئەمریکا و چەند بنکەیەکی دیکەی هاوپەیمانان کە لەلایەن گروپە چەکدارەکانەوە بە ئامانج کراوە بەڵام بە گورزترین هێرش ئەوە بووە کە ماوەی چەند ڕۆژێک پێش ئێستا بووە کاتێک هێرشکرایە سەر کۆنیکۆ و کێلگەی عومەر کە زیاتر لە چل موشەکی پەیوەندرا لەوێ زیانی مرۆیی هەبوو و قوربانی هەبوو بەڵام لە کۆتاییدا ململانەکان بەرز بوونەتەوە ژمارەی هێرشەکان بەرز بوونەتەوە وەکو ئاماژەم پێکردووە ئێمە باسی 68 هێرش دەکەین لەلایەن ئەم گروپانەوە لە خاکی سوریا کەمتر لە سێ مانگ باشە بەرز رامی 68 ئێرش هاتینە کردن لەسەر بەرژەوەندیێن هەفپەیمانیا دژی داعشێ گەلە جا ئەمریکان هەفپەیمانی ڕادگەیەنیتن کو وانا ئێرش ژناو برینە یان نەهێلاینە کو زیان بە هاوڵاتیێن وان یان سەربازێن وان بگەیەنن ئارمانجن وان دەقیقن ئارمانجن خوا بەدەست دەخن دناوا سوریەدا سەبارەت بە پێکانی ئامانجەکان و وردی ئامانجەکانیان دەکرێت ئەوە بڵێم کە هەندێک لە موشەکەکان لە نزیک بنکەکانی ئەمریکا کەوتونەتە خوارەوە هەندێکیان بە ئەمریکا کەوتون و هەندێکیان بە خەڵکی سڤیل کەوتون بۆیە سەبارەت بە وردی ئەو هێرشانە لە زۆربەی کاڵەتەکان بەو شێوەیە ورد نین بەڵام جاری واشەیە کە وردن و ئامانجەکانیان دەپێکەن بەڵام ئەوان بانگەشە ئەوە دەکەن پەیوەندی بە شێوازی هێرشەکانەوە هەیە و لە هەندێک حاڵەتدا زۆر ورد دەبێت لە هەندێک شێوازی دیکەش تەنیا پەیامێک دەبێت بۆ ئەمریکا لەلایەن ئەم گروپانەوە بەڵێ بەڕێز ڕامی ئەمە تا چەند کاریگەری لەسەر دۆخی مرۆیی هەبووە لەو ناوچانە ئەو هێرشە درۆنیانەی کە ئەکرێنە سەر خاکی سوریا خاکی سوریا ئێستا لەبەر دۆخێکی کارەسات باردا ئێمە باسی تەنیا ئەدلێ بوو
تنیا لوی نزیک 4 میلیون کس او عرب و هنده کان تنانت نوسکانی انزیست و دزگل او عرکانی عفرین کسونت نوسکانی با کوری روجلات سوریا و هروها نوسکانی دیکی وکو عفرین و هزکانی سوریای دیموکرات بارو دوخ تابلی کارسات باره لو پاری خرابی خوی دهید چون که بارو دوخی مروی استا بنرد ده بو خوی ویران بوال استا لگر ام شرنوی که لنوان ایران و امریکا شخاری برپاده بیت یا خود ایران و اسرائیل اونده دی که خراب بوا که واتا چی بلین سبارد با بارو دوخی که جنگ با دوای جنگ ویا لکات اک ده قربانی خلق سوریه زور باشه بر اسلامی جبلی ایرشن مقاومه اسلامی بو سر برشواندین امریکا شعالی که دن و ترکیه جی بردوام جه ایرش کرنا بو سر باکور سوریه روشاوای کردستان دمین رابوری ده حتا نهاجی هیچ امارک لبردسته ویا ده سال 2023 دا چند ایرشن ترکیه بو سر روشاوای کردستان هبوینه چند سویل هاتینه کشتن چند سربازن یعن بجن چکدارن هزن حسدی هاتینه کشتن لکوتاید اوی پیوستی به هرشکانو هیا و اک ترکیه لهرشکانی بردواما و هرشی تاوانکاری با سر چند نوچه اکی سوری انزام ده و تابتی او نوچانی کوتون تجرد صلاتی هزکان سوریه دیموکرات بپاساوی به هرشکرن سر پککا بوی من دلم کاتیک باسی ترکیه دکین باسی او هرشانه دکین پیوسته با واقعی قصب کین ترکیه لزویکانی سوریه تاوانکاری انزام داو با پاساوی چی با پاساوی اوی هرش دکات سر پککا لکاتیک دا ام هرشانه که لبدرون و انزام دادرین ولرگی فروک زنگی و انزام دادرین چی دا کن آمانز جرخانی نوچکا دا کن آمانز و خلکی آزار دکشت و اما هموی دش با خلکی سوریا و هروها دش با خلکی او نوچه من پیشتر گتوم و استاج دیلیم و برلم پاسوان برلم هرشانه تا که دجمنی یعنی اردوگان لسوریا او رخراوانیه بلکو اوانن که لو نوچه هرش دا کن سر جرخانی نوچکا اما بو اوی اکشوی دروز بید دیرشن ترکیه بو سر باکور سوریه روشاوای کردستان زیدترین هاولاتی سویل بویا قربانی بله ایما باشی زماره که زور دکین زماره او کسانه کجراون تنیا لم با آماز کرنه دوائی ده زیادت الحفته کس کجراون بوی بابت کپ وست نیه با پاتی کری کرن اگر اردوغان براستی زدیه لوی که او ری خراوه لنه و بریز بو چی خلقی عفرین نگرین تو عفرین بود سی اول نگرین تو شوی نکانی خوانه و باسی حب کشتنی حفته کس دکین لون نوسانه که بلا آمازکانی ترکا پیکراون و کشدراون او خلقانه یه بشک بون لو رخراوه نخیر بو اما یاری که بو اوی دست بسر او نوسانه دا بگرد تنیا پاساره که وللین اوانه و دا تاشراوه زیگی بزیش و راستی که باو شوی بیت پیویست تا لکنه و لمباره و بکرد و لمتوانانه بکرد که کراوه تسر خاکی سوریه و پیش خاکی او نوسیه و پیشل کراوه تواوی پاسا و کان با اون بابتا ایتیان زیخوی نگرن و تنیا پاساوی که اوانن با اون بابتا و پارستی برجوندی کانی خوان پراز رامی عبدالرحمن برابری رانگی سوری با معفکانی بروف لکوفنتری بریتانیا لگل من دابیس فاس